لە یەکەم ڕۆژی جەژنی ڕەمەزاندا هاوڵاتیان لە شار و شارۆچکەکانی هەرێمی کوردستانەوە پەیامی جیاجیا ئاراستەی لایەنە سیاسیەکان دەکەن و داوا دەکەن جەژن بکەنە بۆنەیەک بۆ تەبای و یەکڕێزی و کارکردنی پێکەوەیی. ژمارەیەک لە هاوڵاتیانی شاری هەولێر بەدەم جەژنانە و گەردن ئازادی لە یەکتر داواش لە لایەنە سیاسیەکان دەکەن چیتر ململانی و ناکۆچیەکانیان قوڵتر نەکەنە و هەنگاو بۆ کاری پێکەوەی بنێن. هیوادارین ئەو جێژنێ وەکو رابرد و بەڕاستی ببتە وێزگەیەک لەوەی سەرکردە و هێز و لایەنە سیاسیەکانەم و کۆ بنەوە بۆی بەڕاستی گرفتەکانی کوردستان چارەسەر بکەن. هیوادارین ئەو جێژنە هاندەربی لە بۆ ئەوەی کە حیزبەکان یەکتر بگرن و لەوەی زیاتر داکۆچی لە مافی ڕەوای گەلەکەمان بکەن. لە شاری سلێمانیشەوە پەیامی هاوڵاتیان بۆ لایەنە سیاسیەکان ئەوەیە ئەم هەرێمە بەرەو کەناری ئارام ببەن و دووری بخەنەوە لە هەر ئەگەرێکی نەخوازراو. ئەیامێکم هەیە لەسەرەوە تکام هەیە لەم قیادانە بەس گیرفان پڕکەن چاوێن لەم خەڵکە هەژارە بێکەم من زەلام ئەناسم جەژنەی بۆ نەکراوە لەبەر بێپارەی. هیوادارین یەکەم جەژنێکی خۆش و ئاشتی بێ بۆ هەموو لایەک و هیوادارین ئەوانی شەمویان بێنەوە سەر مێزی ڕێککەوتنەکان و ئیتر ئەم خەڵکە لەم نەهامەتی و نەبوونی وێژی نەجاتی بێن. ئەوان هەل لەسەر پارەوە ئاکەن. لەسەر هیچتر نی خەزی پارەنا بۆچین ڕێناکۆن ئەو خەڵکە دڵسار دەکەن ئەو دڵ خەڵک هەزارە هاە ساحب ئەم هەموو شەهید و ئەمفال و ئەم هەموو دێر ڕووخان و ماڵکاولیە ئیتر بەسە. لە دوهۆکیش هاوڵاتیان وێ ڕای جەژنە پیرۆزە لە تەواوی خەڵکی کوردستان و موسڵمانانی جیهان داوایان کرد ئیترکاتی ئەوەیە حیزبە سیاسیەکانی هەرێم کابینەی نوێی حکوومەت پێک بهێنن و ڕێز لە دەنگی خەڵکی کوردستان بگرن. ئەم خۆزین وەک هەوڵاتیە هەرێمە کوردستانی دوێ هەلکەفتێداکو ئالین سیاسیژی ئیکریزیێنێک و پەیدا بگەن و هەوڵێ بکەن و ئەوێ تەبایە و یا خەرکێک تدا دەرباز بیت و چهار ساڵت قۆناغێت یەتێت قەیرانێمە دەرباز کردینە ئەم حاڵی بکەن ئەبێ ئیکریزیە جێبەجێ بکەین سەر بێژین ئەردڵ واقع. ئەمە هیوی بکەین یعنی ڕۆژێت خۆش بن پێک بە یعنی ئەف ملەتە هەمی بگەهیتە ببە ئێک دەست دوعاەتکەین ملەتی ما و دای منی سەرکەتی بێت دلی هەمیە گەلێکی خۆش بێت چونکو قووەت یاات ئێگررترێدا بی خۆزین ئەو جەژنە بیتایك ڕێزیا لەوانی سیاسی پشوەیەکی گشتی بژترین دەم حکومت بێتە پکینۆن دا ئەف خەرکە شوێ قەیوانێ دەرباز بیت ڕۆژەکە باشتر بۆ ملەتی کوردخوااستن. هاوشێوەی ناوچەکانی دیکەی هەرێمی کوردستان یەکەم ڕۆژی جەژنی ڕەمەزان لە دەڤەری بتوێن و پشدەریش بەڕێوە چوو. هاوڵاتیانی ئەو ناوچایش دەڵێن جەژن ڕۆژی لابیرکردنی ڕق و چینە و کێشەکانی ڕابردوو و دەبێت مرۆڤ لەو ڕۆژەدا لێبوردە و بەخشن دەبێت. هیوادارم ئەو جێژنە ببێتە هۆی ئاشتەوایی بۆ هەموو ماڵێکی کوردستان. مەراسیمی جەژن بەگشتی ساردی و سستێکی پێوەدا لە چاوجاران چونگاتی جاران خەڵکان زیاتر سەدانیەکتیان دەکرد بەڵام ئێستا کەمتر بۆ تۆپ. لە کاتێکدا هەرێمی کوردستان پێشوازی لە جەژنی ڕەمەزان دەکات کە دۆخێکی نەخوازراوی سیاسی هەیە و دوای نزیکەی 250 ڕۆژ هێشتا حکوومەتی هەرێم پێک نەهاتوو و چەندین دۆسێتری ئاڵۆز و چارەسەر نەکراویش لە نێوان لایەنە سیاسیەکاندا بە هەڵواسراوی ماوەتەوە. ئەوەش هاوڵاتیانی نیگەران کردووە.